زۆر باشە بەڕێزانم، ئەمڕۆ چوار دانە گەرمان هەیە. بە خودا ئاسان نییە. دە بیڵێ بیڵێ دەی بزانم. زۆر باشە بەڕێزانم، ئەمڕۆ چوار دانە گەرمان هەیە. چوار ئەگەر وەکو وانەی دوێنێ نییە، ئەگەر دوای ئەگەرەکە کردارەکە بیگرت یا ئەگە ئاخرەکەی بێتی گرت ئەو دوانە دەبێتە will، okay؟ بەڵام ئەگە by گرت لە ئاخرەکەی ئەو دەبێتە خەیاڵێک بۆ ئێستا، یا ئەگە دیسان by گرت دەبێتە خەیاڵێک بۆ ڕابردوو، ئەو by انە دەبێتە would، okay؟ بۆ نمونە ئەگەر ئەوان بێن ئەها بیگرتووە، ئەگە بیڵێم، ئەگە بینووسم، ئەگە بۆ نمونە بیکەم، ئەو بێیانە هاوانە ڕاستین، okay؟ ئەگە بێن دەچین، ئەو دێ دەبێتە will، دەبێت چی؟ If they come, we will go. Okay، ئێستا بێتی پێوە دەنێ. ئەگەر ئەوان هاتبێتن ئەوە دەچین، هاتبێتن نازانم ئەگەر لە ڕگایەدا بن تەلیفونمان نییە، ئەگە هاتبێتن ئەوە دەچین، ئەو دێ دەبێت چی؟ If they have come, we will go. جوانە. ئێستا by پێوە دەنێین دەبێتە خەیاڵ. ئەگەر ئێستا هاتبان دەچووین، ئەو دێیە لەگەڵ ئەو چوویە ئەوە نیە چووین، دەچووین، چووین ڕابردوویە دوێنێ چووین، ئەو دێیە دەبێتە would، okay؟ دەبێت چی؟ ئێستا ئەگەر هاتبان دەچووین. If they came now, we would go. جوانە. بەڵام نەهاتوون و ناچین، خەیاڵە. بۆ ڕابردوو ئەگە ئەو کات هاتبان، بۆ نموونە ئەگە دوێنێ هاتبان دەچووین، دەبێت چی؟ If they had come back then, we would have gone. We would have gone. جوانە.